بپی دوای زانیارەکان کە دەستمان کەوتو لە حکومەتی کاربەڕەکەری هەرێمەوە وا بڕیارە ئەم دووشەممەیە واتە ڕۆژی 23 مانگ دیژنەیەک لە حکومەتی کاربەڕەکەری هەرێمی کوردستانەوە سەردانی بەغدا بکەوە لەگەڵ خوانە لیستی موچە بێنن بەو پێش ئەگەر بێت و لە بوادی دیاریکراودا لیستەکە بێن و گرفتی تیادا نەبێ ئەوە تەمویلکردنی موچەی مانگی هێشتا کەوێتە مانگی دەوە و موچەی مانگی نۆش بە هەمان شێوە هەفتەیان دوو هەفتە دوایی موچەی مانگی نۆ تەمویل دەکرێت بۆ سەرۆشماری بانکی حکومەتی کاربەڕەکەری هەرێم و دەسەڵات خۆی بە ئەنقەس طبعاً لیستەکەی دواخستووە زیاتر لە دوو هەفتەیە بۆ ئەم لیستە بگەیشتایە بەڵام بۆ ئەوەی دابەشکردنی هەردوو لیستەکە بگەوێتە زمانی حمله انتخابی و کو بانگشه هلو جاردن با کاری بیندو با دست بود بخلکی بکروشنوا خواهم با انخص لیسته کانیان دو اقصو اگر نه وزارت اداره عراق هیچ کشی ایشی نیه لروی بردزبونی پار و نفتینه ای دراوا و تا دستی کردو با تمویلی موچه مانگی نتایی وزارت و پارزگاکانی خوی اگر لیستی موچه میزان مراجعه هری میشی لبردزبوا و بگو من حوتا لگل وزارت پارزگاکانی خوی موچه خورانی هری می کردستانی شی تمویل دکرد.